باسی ڕاڕاییەکەین لەسەر کار و چالاکی ڕۆژانەمان یانی زۆر کات ئێمە بەپێی ژینگەکەی خۆمان زۆر کات ڕاڕایەکی زۆر لامان دروست ئەبێ وەو کەسانەشی کە ڕاڕایان لا دروست ئەبێ هەموو ڕۆژەکەیان لێ تێکەچێ یاخۆ ئەتوانن کاتەکانیان بە شێوەیەکی باش دابەش نەکەن بەسەر کار و چالاکی ڕۆژانەیانا یاخۆ بپرسین ئایا ڕاڕایی چییە و لە چییەوە دروست ئەبێ ئەمە پرسیارێکی زۆر گرنگە بۆیە ئێمە من زیاتر قسەی لەسەر ناکەم بۆ میوانەکەی بەجێهێڵم میوانداری زۆر بەڕێز کاک عادل تۆفیقمان کرد وەکو دەروونناسێک کە ئێستا لە ستۆدیۆ میوانە کاک عادل بەخێر بێی بەیانی باش. بەیانی باش بێ و زۆر بەخێر سوپاس بێی. ئێوەش باش هیوای سەرکەوتن سوپاس بەخێرهاتی بۆ سەرچاو. ئامادەبوونت با باسێکی ڕاڕایی بکەین. با پێش ئەوەی بچینە ناو کاریگەرییەکانی، مەبەستمان چییە لە ڕاڕایی؟ سوپاستان ئەکەم بۆ سازکردن و ڕەخساندنی ئەو دەرفەتە بۆ قسەکردن لەسەر تەوەرێکی گرنگ بەڕاستی چونکو هەست دەکەین ئەمڕۆ بەشێک لە ناو چین و توێژەکانا تووشی ئەم حاڵەتە جیاوازە بوون هەڵبەتە ڕاڕایی یاخود فکر جودایی ئەتوانین پێی بڵێین لە هەمان کاتا خولیاییشی پێ ئەوترێ و بە شێوەیەکی تر لە ناو کۆمەڵگایە بە وەسوەسەش ناو ئەبرێ. ئەمە جۆرێکە لە ناڕێکی دەروونی، مەسەلەن ئەو کەسەی کە تووشی ئەم حاڵەتە ئەبێ جۆرێکی ناڕێکی بۆ دروست ئەبێ لە ڕووی دەروونیەوە، هەوڵەدات ڕەفتارەکانی ڕۆژانەی بە شێوەیەکی بەردەوام دووبارە کاتەوە، هەندێک جار زیاد لە دوو جار بۆ سێ جار کارێک ئەکا کە بۆ خۆی کارانێکی ناپێویستن و ئەو کەسانەی کە تووشی حاڵەتی ڕاڕایی بوون توانای بڕیاردانیان نییە بۆیە گەر بیانەوێ پێداویستییەکی ڕۆژانەیان دەستەبەر کەن ئەگەر بیانەوێ کارێک لە کارەکان ئەنجام بدەن ئەوە پێویستە ڕا و سەرنجی چەندین کەس وەربگرن چونکوم بۆ خۆیان توانای بڕیاردانیان نییە و توانای یەکلاکردنەوەی کێشەکانی زۆر خۆشیانیان باشە نییە. کەواتە کاک عادل ئەمەوێ ئەوە بزانم ئەم ڕاڕاییە یاخود ئەم وەسواسەی کە لەناو زۆرینەمانا ڕەنگە بوونی هەبێت لە چیەوە سەرچاوە ئەگرێت؟ خۆی هۆکارێکی دیاریکراو نییە ڕاستەوخۆ بڵێین ئەمە دەبێتە هۆکاری دروستبوونی حاڵەتی ڕاڕایی پێش ئەوەی ببێتە نەخۆشییەکی دەروونی لەلای کەسەکە بەڵام زۆرێک لە پزیشکان و زۆرێک لە شارەزایان و هەندێک لە کەسانی تایبەتمەندیش قەناعەتیان وایە کە ئەو کەسانەی کە تووشی ڕاڕایی ئەبن زیاد لە هۆکارێک دەبێتە یارمەتیدەر و دەبێتە هاوکار و دەبێتە دافع و پاڵپشتێک بۆی کە حاڵەتەکەی تیا قورس بێ مەسەلەن لەو لەو حاڵەتانە یا لەو هۆکارانەی کە کەسێک وا لێکا تووشی ڕاڕایی ببێ یەکەمیان بۆماوەییە بۆماوەیی نە بە مانا بایۆلۆجیەکەی مەسەلەن کەسێک کە باوکی ڕاڕایە یا دایکی ڕاڕایە لە ڕێگەی گواستنەوەی خوێنەوە مەسەلەن یا کرۆسۆمەکانەوە بۆ ئەمیش ئەگوازرێتەوە بەڵکو بۆماوەیی بە مانا ڕەفتاریەکەی واتە کاتێک کە مناڵێ لە ناو خێزانێکا مامەڵە ئەکا دایکی یا باوکی یا برایەکی یا خوشکێکی گەورەی ئەم حاڵەتەی هەیە ئەمیش وردە وردە ئەو خووە وەرەگرێ کەواتە حاڵەتی بۆماوەی لە ناو خێزاندا دەبێتە هاندەر و دەبێتە دافعێک بۆی کەوا ئەشێت کەسێک تووشی ڕاڕایی ببێ وە لە هەمان کاتا بۆشی هەیە تووش نەبێ هۆکاری دیکەمان هەیە هۆکاری ژینگەیین مەسەلەن لە کاتێکا کە ژینگە نائارامە بێ ژینگە جۆرێک لە ترسی تیا دروست ئەبێ ئەو ژینگە نائارامییە کەش و هەوایەکی ناتەندروست لە ڕووی مامەڵەی ڕۆژانە ئەڕەخسێنێ بۆ بۆ کەسێک کە تووشی حاڵەتی ڕاڕایی ببێ. حاڵەتی دڵەڕاوکێمان هەیە کە ئەمەش بۆ خۆی ئەگەر بێت و چارەسەری گونجاوی بۆ نەکرێ کەسەکە ئەبا بۆی کە لەگەڵ دڵەڕاوکێکە تووشی ڕاڕاییش ببێ. حاڵەتی خەمۆکیمان هەیە کە ئەمەش دەبێتە یارمەتیدەر و دەبێتە هاندەرێ بۆی کە کەسەکە تووشی ڕاڕایی ببێ. سۆزداری یەکێکی دیکە لەو هۆکارانەن کە ئەمە بە تایبەتی لە ناو توێژی گەنجانە، توێژی مەسەلەن چ وەکو ڕەگەزی مێینە یاخود ڕەگەزی نێرینە لەوەی کە ئەو حاڵەتی سۆزدارییان هەیە ئەمەش هانی ئەدا یاخود دەبێتە هۆکارێ بۆی کە ئەمیش لەوە ئەچێت تووشی ڕەفتاری ڕاڕایی ببێتەوە. بە گشتی ئەتوانم بڵێم ئەم پێنج شەش هۆکارە دەبنە یارمەتیدەرێک بۆ ئەوەی کە کەسێک بۆ خۆی ئەگەر جۆرێک لە ئامادەسازی بووبێ لە ڕووی نەفسییەوە ئەمانە زیاتری ئەکەن و هەروەها دەبێت دافعێک و پاڵپشتێکی گەورە بۆی کە کەسەکە حاڵەتەکەشی هەندێک جار ئەگوازێتەوە بۆ نەخۆشیک ئەو کاتە پێویستی بە باشە چارەسەرکردن ئەبێت. کاک عادل با تۆزێ هۆکارەکان جیا بکەینەوە مە با یەکسەر لە هۆکاری من ژینگە و بارودۆخی ئێستاوە تێ بگەین تا چەند ئەمە کاریگەری هەیە لەسەر لایەنی دەروونی تاکەکان کە بۆ نموونە ئەو بابەتانەی کە تۆ باست کرد ڕاڕاییە، بۆ نموونە زۆر جار دڵەڕاوکێیە، بۆ نموونە زۆر جار ئەم کەسە تووشی خەمۆکی ئەبێ، زۆر جار ئەم کەسە نازانێ کە پرسیاری لێ کەی ئەڵێ خۆشم نازانم ئەمڕۆ چۆن بەڕێ کردووە یان نازانم چۆن مامەڵەم لەگەڵ کەسانی چواردەورم کردووە بە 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 شێوازەکەی کە لە ناو خەڵکا باوە ئەڵێ مێشکم لای خۆم نەبووە. ڕاستە. ئەم ژینگە و بارودۆخە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم مەسەلە؟ ئەگەر ئێمە بێین ژینگەکەش پۆلێن بکەین بۆ چەند بوارێک مەسەلەن ئێمە لەناو ژینگەیە ژینگەی کۆمەڵایەتیمان هەیە، ئەگەر هەلومەرجی ژینگەی کۆمەڵایەتی بۆ کەسەکە لەبار نەبوو واتە جۆرێک لە نائارامی و لە نائیستیقراریەت لە ڕووی کۆمەڵایەتییەوە لەناو کۆمەڵگایا بەرقەرار بوو، ئەوا ئەم ئەم حاڵەتە وا ئەکا کەسەکە تووشی ڕاڕایی ببێ یاخود حاڵەتی ڕاڕایی لەناو کۆمەڵگایا زیاد ببێ. ژینگەیەکی ترمان هەیە پێ دەڵێن ژینگەی ئیداری یا مەسەلەن ژینگەی خزمەتگوزاری. ئەم ژینگە ئیدارییە مەسەلەن ئەمڕۆ بە شێوەیەکی گشتی سەیر بکەین کە جۆرێک لە نائیستیقراری هەیە لە ڕووی ئیدارییەوە، لە ڕووی داراییەوە، لە ڕووی ئابوورییەوە، ئەم نائیستیقرارییە وا ئەکا لە لە مناڵێکەوە کە ئەیەوێت حەز و خولیاکانی بەدی بێنێ بۆی بەدی نایەت، لە گەنج و لاوێکەوە کە دەیەوێت پرۆسەی هاوسەرگیری یا بچێتە ناو کەژاوەی هاوسەرگیری و پرۆسەی هاوسەرگیری دروست کات توانای ئەنجامدانی ئەو پرۆسەیەی نییە، لە باوک و دایکێکەوە کە ئەیانەوێ حەز و خواست و خولیای خێزانەکەی وەکو پێویست دەستەبەر کا و قودرەت و توانای نییە وەکو پێویست یانی متمانەی بە سبەینێ نییە. ئەمە جۆرێک لە نائیستیقراری لە لە ڕووی ئیداری و لە ڕووی ئابوورییەوە بۆ دروست ئەبێ، کەواتە ژینگەکە، ژینگەی ئابووری و ئیدارییەکەی نائیستیقرار بوو ئەو حاڵەتە دروست ئەکات. ژینگەی سیاسی بە هەمان شێوە دەبێتە هۆکارێکی دیکە لە کاتێکا کە نائارامی لە ڕووی سیاسییەوە لە هەر وڵاتێکا دروست ببێ بە دڵنیاییەوە حاڵەتی نەفسی و نەخۆشی دەروونی بە شێوەیەکی گشتی ئەتوانم بڵێم وردە وردە پەل ئەهاوێ بە ناو ئەو کۆمەڵگایە چوکم جۆرێک لە ترس لەو کۆمەڵگایە سەر ئەڵەدا. جۆرێک لە نیگەرانی لەو کۆمەڵگایە سەر هەڵئەدا، جۆرێک لە بێ متمانەیی لەو کۆمەڵگایە سەر هەڵئەدا، جۆرێک لە نائارامی دەروونی لەو کۆمەڵگایە سەر هەڵئەدا، جۆرێک لە نائیستیقراری گشتی لەم کۆمەڵگایە سەر هەڵئەدا. کەواتە ژینگەکان بە شێوە جیاوازەکانی دەتوانین بڵێین دەبێتە هۆکاری سەرەکی بۆ ئەوەی کەسەکان لەو ژینگەیانە ئەژین تووشی ئەم حاڵەتی ڕاڕایی و وەکو ئەڵێ خولیاییە ببن. ئەبینی ئەو ئەو کەسە بۆ خۆی هەستەکا ئەو کارەشی ئەنجام داوە بەڵام دڵنیا نییە جارێکی کە دەگەڕێتەوە کارەکە دووبارە ئەکاتەوە مەسەلەن لە ئۆتۆمبێلێک دائەبەزێ دەرگای ئۆتۆمبێلەکەی داخستووە بۆ ماوەی دە مەتر پانزە مەتر دوور ئەکەوێتەوە جارێکی دیکە ئەگەڕێتەوە بزانە ئایا دەرگای ئۆتۆمبێلەکەی داخستووە بزانە جامی ئۆتۆمبێلەکەی داخستووە یا لە ماڵ یەتە دەرەوە لە کاتێکا بە دەستی خۆی درگاکە داخا بەڵام گومانی هەیە کە درگاکەی داخستبێ. دەینێرن مەسەلەن بۆ شوێنێک کاری ئەنجام بدا، کارەکەی ئەنجام داوە بەڵام گومانی هەیە لەوەی کە وەکو پێویست ئەنجامی دابێ. یانی هەست دەکا شتێکی بیر چووە، هەست دەکا ئەوەی کە ئێستا ئامادەی کردووە هێشتاکە وەکو پێویست نییە. بۆیە تەلەفون ئەکاتەوە جارێکی تیکا چی کەتان ویست، ئەوەی کە داواتان کرد یەک، دوو، سێ، چوار ئەم شتانە بوو هەموویم کڕیوە تەواوە، تەواو دڵنیا بن لەوە چەند جارێک ئەمە تیکرار ئەکاتەوە. حەتا ئەو کەسە گەر بیەوێت شتێک پێداویستییەک بۆ خۆی بکڕێ نە متمانەی بە خۆی هەیە بۆی کە ئیختیاری پێداویستیەکەی خۆی بکا و و زیاد لە چەند کەسێکیش ڕاوەرەگرێ مەسەلەن من دەمەوێت ئەم پێداویستیە ئەم جلە ئەم ڕەنگە ئەم کراسە بۆ خۆم بکڕم بەڵام نازانم ڕەنگەکەی جوانە مۆدێلەکەی جوانە ستایلەکەی جوانە لەگەڵ ڕەنگی من ئەگونجێ لە کاتێکا کە پێویستە ئەو شتانە کەسەکە بە دڵی خۆی بە ڕەغبەتی خۆی، بە ئارەزووی خۆی چوکم بۆ تێرکردنی دەروونی خۆی ئەیکڕێ، بەڵام ئەم پێویستە لەو کاتەشا ڕا و سەرنجی خەڵکانی دیکە وەربگرێ بۆ دابینکردنی پێداویستیەکانی خۆیشی. باشە مامۆستا بە شێوازێکی گشتی ئەم ڕاڕایەی کە باسی لێوە ئەکەین بە پێی ئەو توێژینەوانەی کە کرابێ لە ڕەگەزی نێر و مێ لە کامیانا زۆرترە؟ هەندێک جار لە هەندێک کۆمەڵگایا جیاوازە مەسەلەن بە زۆری لە حاڵ لە قۆناغی گەنجێتی و لاوێتیەوە ئەم حاڵەتە دروست دەبێت چونکە قۆناغی لاوێتی جیاوازی ڕاگواستنەکەی لە قۆناغەکانی دیکە جیاوازە بۆ نمونە قۆناغی مناڵی کاتێک کە منداڵ دەگاتە دەچێت بەرەو قۆناغی هەرزەکاری بەڵام ژینگەی کۆمەڵایەتیەکەی ناگۆڕێ ئەمە دڵنیایە لەناو چوارچێوەی خێزانەکەی خۆی ئەمێنێتەوە بەڵام لە کاتێکا کە ئەگاتە قۆناغی لاوێتی ئەم چ کوڕ بێ یاخود کچ ئەیەوێ هەنگاوێ بنێ بەرەو جۆرێک لە سەربەخۆبوون مەسەلەن کیانێک بۆ خۆی دروست کا ئا لێرەوە ترسەکە دروست ئەبێ بۆیە زۆر جار ڕاڕاییەکان لەم قۆناغەوە سەر هەڵ ئەدا و لە هەندێ کۆمەڵگاشا ئەشێ بڵێ لە کۆمەڵگای ئێمەشا لە ناو کچانا زیاترە تاوەکو لە ناو ڕەگەزی نێرینە. باشە بۆچی بەس لێرە بمبورە وەستێنم بۆ لای خانمان ئەمە ڕەنگدانەوەی لەبەرئەوەی خانمان ناتوان زۆر جار شت دەرببڕن یاخۆ ئەم شتانە لای خۆیان کۆکەنەوە و نایانەوێت کەس بزانێت بەڵام بەردەوامیش ئەیە بە دوای شتەکانا بڕوات. بەشێکی پەیوەندی بە داب و نەریتی کۆمەڵگای ئێمەوە هەیە بەشێکی، بەشێکی پەیوەندی بە بە کەم ئەزموونی خانمەکە خۆیەوە هەیە، بەشێکی پەیوەندی بە بە جۆرێک لە لە شتانێک کە ناپێویستن بۆ نموونە وەکو چۆن وەکو وتم لە دابینکردنی پێداویستیەکانی ئەو پێویستە خۆی بڕیار بدا بەڵام کە ناتوانێت خانمەکەش بە هەمان شێوە کاتێک کە دەیەوێت بڕیارێک بدا جۆرێک لە سەربەخۆیی وەرنەگرتووە کەواتە. ئەو حاڵەتە یا ئەو نەریتە پەروەردەیی کە لە ناو خێزانەکە کراوە، ئەم وا وێنا کراوە کە دەبێ بەردەوام ڕا و سەرنج و تێبینی و بڕیارەکان لە سەرووی خۆیەوە وەربگرێ. واتە لە سەرەوە شۆڕ بێتەوە بۆ خوارەوە نەک ئەم بۆ خۆی توانای بڕیاردانی هەبێ. کەواتە ئەمانە دەبنە هۆکارێ و دەبنە هاندەرێک. کۆمەڵگای ئێمەش هێشتاکە جۆرێک لە داخراوی تیا وەکوو بەدی ئەکرێ، باش. نەگەیشتووینەتە کۆمەڵگایەک کە کۆمەڵگایەکی کراوە بێ و هەروەها تەمەنە جیاوازەکان و ڕەگەزە جیاوازەکانیش بتوانن بۆ خۆیان خاوەنی بڕیاری خۆیان بن و لەسەر پێی خۆیان بوەستن. زۆر باشە کەواتە کاک عادل با کەمێک قسە لەسەر ئەوە بکەین ئەگەر کەسێک ڕاڕا بێت ئەم بابەتە ڕەنگدانەوەی هەبێت لەلای ئەو ئەم ڕاڕاییە چ کاریگەرییەک دروست دەکات لەسەر بەڕێکردنی کاروبارەکانی ڕۆژانەی؟ ئێمە با بڵێین ئایا چۆن بزانین کەسێکی ڕاڕامان هەیە؟ جارێ کەسەکە بناسین بڵێن ئایا ئەو کەسە بە فیعلی کەسێکی ڕاڕایە؟ مەسەلەن کەسی ڕاڕا یەکەم بیرکردنەوەی زۆرە. ڕۆژانە زیاد لە کاژمێرێک بیر لە شتێکی دیاریکراو ئەکاتەوە دەیکا بە خوو هەموو ڕۆژێک زیاتر لەو ماوەیە بیرەکاتەوە لە کاتێکا کە نەگەشتۆتە دەرەنجامێکی باشیش چوکم بیرکردنەوەی ڕۆژانە بە بەردەوامی لەسەر کارێک نەتیجەیە کەوا نەگەشتۆتە دەرەنجامەوە ئەگیلا بیری نەئەکردەوە ئەمە یەک. دوو، هەستەکا بەردەوام ئەم کەسە جۆرێک لە نەخۆشی هەیە. مەسەلەن کەسێک بڵێ من ئەو نەخۆشیەم هەیە ئەمیش بە هەمان شێوە یەکسەر گومان ئەبا کە ئەمیش ئەو نەخۆشیە هەیە. دەگەڕێ بە دوای نیشانەکانی ئەو نەخۆشیە. سێ، ئەم کەسانەی کە ڕاڕان مەسەلەن زۆر سەردانی پزیشک ئەکەن چونکم زۆر ئەترسن کە تووشی نەخۆشی بن. لەگەڵ ئەوەشا زۆر پشکنین ئەنجام ئەدەن، پشکنینی جیاواز مەسەلەن هەر پشکنینێک کە باس دەکرێ ئەم حەزەکە ئەو پشکنینە ئەنجام جاری بدات وایە هیچی چونکم نییە بەڵام واو هیچیشی لێکا نییە شتێکت بۆ مەسەلەن دروست کا. حەتا لە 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 زۆر گۆڕینی پزیشکەکانیشی وای لێ دێ متمانەی پە پزیشکەکان بۆ دروست نابێ دیقەت بدە ئەم متمانەی بۆ پزیشکا ئەبێ کە زۆرترین دەرمانی بۆ بنووسێ ئەڵێ تاو نەخۆشە. ئەمانە هەمووی وا ئەکەن ئێمە کاتێکی زۆرمان بە هەدەر ئەچێ ئەگەر ئەم کەسە کاروباری ڕۆژانەی چۆن ئەنجام ئەدا مەسەلەن پیاو بێ یا خانم لە ماڵەوە، کوڕ بێ یاخود کچ کە ئەرک و بەرپرسیارێتیی نەکەوتبێتە سەر شان یاخود کارمەندێک کە لەناو دامودەزگایەکا کار ئەکا، هەر بوارێکی جیاواز ببێ، ئەم کەسە جارێ بەشێکی زۆری کاتەکانی سەرقاڵە بە خۆیەوە، لە ڕووی نەفسییەوە ئامادەسازیی وەکو پێویست نییە بۆ ڕاپەڕاندنی کارەکانی، کە ئامادەسازیی دەروونیشی نەبوو بە دڵنیاییەوە ئامادەسازیی جەستەییشی نابێ. بە دڵنیاییەوە ئامادەسازی بیرکردنەوە و جۆرێک لە تێفکرینیشی وەکو پێویست نییە، کەواتە بیر و خەیاڵاتی پەرتەبێ. وردە وردە دەڕوا بۆ لای هەندێک شتی لاوەکی کە لە کاتێکا ئەم بە شتانی دیکەوە سەرقاڵە. بەردەوام لۆمەی خۆیەکا، ئەڵێ مەسەلەن من سەرکەوتوو نابم لە کارەکانما، من ئەترسم، کێ ئەڵێ من ئەو ئەو هەنگاوە بنێم بەڵام ئەتوانم بە بە جۆرێک لە جۆرەکان من سەرکەوتوو بم. کەواتە ئەم نائارامییە لە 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 ڕووی دەروونی وای لێ دێ کارەکانی ڕۆژانەی وەکو پێویست بۆ ڕاناپەڕێ، ئەو کارەی کە پێویستە لە ماوەی یەک کاژێر ئەم ئەنجامی بدا، ئەو زیاتر لە چەند کاژێرێک پێوەی سەرقاڵ ئەبێ و توانای ئەنجامدانی کارەکەشی وەکو پێویست نییە بە شێوەیەکی باش سەرکەوتوو. بچینە لای کاریگەرەکانی لەسەر کەسانی ئێستا زانین کە ئەم ڕاڕاییە لەوانەیە زیانێکی زۆر بەو کەسە خۆی بگەیەنێ و لایەنی دەروونیشی لەوانەیە بگاتە ئەوەی کە کەسێکی نەخۆش بێت وەکو دەروونی ئەی لێکەوتەکانی یانی بۆ نموونە تۆ باوکێکی لە ماڵەوە مناڵ چاوەڕێی تۆیە خێزانەکەو چاوەڕێی تۆیە بەڵام تۆ کەسێکی ڕاڕای هەمیشە گرفتەکەت وا ڕەنگدانەوەی هەیە خێزانەکەش تووشی گرفتی دەروونیەکەی یاخود کەسێکی لە ماڵەوە دایکێکی کە مناڵ لەبەردەمایە بەخێویان کەی پەروەردەیان کەی ئەمەش گرفتێ بۆ دروست ئەکا یاخود لەناو کۆمەڵگایە با هەمووی باس بکەین ئەو کاریگەریانە چین و چۆن خراپ ئەبێت لەناو کۆمەڵگایە. شتێکی شتێکی بەڵگەنەویستە لەناو هەر خێزانێک تاکێکی نەخۆش هەبێ چ نەخۆشی دەروونی یاخود نەخۆشی جەستەیی تێکڕای ئەم خێزانە جۆرێک لە لە گرفتاریان بۆ دروست ئەبێ حەتا بەرنامەی ژیانیان لێ تێک ئەچێ بەرنامەی سەردانیان لێ تێک ئەچێ بەرنامەی گەڕانیان لێ تێک ئەچێ سەردان و بەسەرکردنەوەکەیان جۆرێک لە سروشتێکی نائاسایی وەرەگرێ وەکو پێویست ئیسراحەت ناکەن وەکو پێویست ئیسراحەت ناکەن و پشوو نادەن ئەگەر ناساغ نییە بەردەوام بیری لای کەسەکەی کە تەندروستی جێگیر نییە ئەگەر ئەم جەستەی ئازاری نییە بەردەوام بیری لای کەسەکەیەتی کەوا جەستەی ئازاری هەیە ئەگەر ئەم بە تێریش بتوانێ بخەوێ بەردەوام بیری لای ئەوەیە کە نەخۆشەکەی ناتوانێ بخەوێ کەواتە ئەمیش جۆرێک لە نا ئیستیقراری بۆ دروست ئەبێ کە ناتوانێ وەکو پێویست بخەوێ و پشوو بدا ئەمە یەک ئەگەر کەسەکە بیەوێ لەم ژینگەیە دوورکەوێتەوە، ئەبینی ئەم کەسە وردە وردە هەندێک خوو و نەریتی ناو خێزانەکەی ئەباتە دەرەوە، ئەباتە ناو ژینگەی کارەکەی، کە دەڵێین حاڵەتێکی بۆماوەیی یا هۆکارێکی بۆماوەیی ڕەنگ ئەداتەوە کە ئەشێ کەسەکە لە ناویاندا یەکێکیان ڕاڕا بێ بەس ئەوەندەیان لەگەڵ وتووە و ئەوەندەش تیکراری ئەکەنەوە و ئەوەندە هاوکاری ئەکەن. ئەمانیش وایان لێ دێ وردە وردە خووەکانی ئەوە گرن. کاتێک کە ئەچێتە دەرەوە هەست دەکا ئەمیش لەگەڵ هاوڕێکانی جیاوازە، هەست دەکا باش. هەڵسوکەوتەکانی جیاوازە، هەست دەکا قسەکردنیشی جیاوازە. کەسانی ڕاڕا وایان لێ دێ شێوازی قسەکردنیشیان ئەگۆڕێ، هەندێک جار گوزارشت و دەربڕینەکانیان وای لێ دێت دەوروبەر وەکو پێویست لێی تێناگا. یانی ناتوانن با بڵێین ئەم لێکدانەوەیەکی گونجاو بکەن بۆ ئەوەی کە ئەم ڕستەیەکی وت، ئەم ڕستەیەی باسی چی کرد. جۆرێک لە پەشۆکاوی دەروونی بۆ دروست ئەبێ، مەسەلەن ئەم پەشۆکاویە وای لێکا ڕەنگ و ڕوخساریشی تێک ئەچێ، مەسەلەن پێ دەڵێن ئەوە شوێنێکت ئازاری هەیە، نا وەڵا بۆچی نەخۆشم، ناساغم، ناتەبام، یا مەسەلەن چیمە؟ هەستەکەی هەر جۆرێک لە پرسیارکردن ئەم یەک دنیا هۆکار یەنێتە پێشەوە بۆ ئەوەی کە بە دوایا بچێت تا بزانێت ئەو کەسە بۆ ئەو پرسیارەی کرد و باش. مانا و لێکدانەوەی من بۆ پرسیارەکانی ئەو چییە بەخوا کەواتە من ئەبێ شتێکی نامۆم تیابێ بۆی ئەو کە پرسیاری لێ کردم ببینە ئەمە ئەمە لێکدانەوە بێ یا ئەمە ئامادەسازی و ئامادەگییەکی دەروونی و جەستەیی بێ ئەبێ لە ڕووی ڕەفتارییەوە چۆن لەگەڵ دەوروبەر مامەڵە بکات بە دڵنیایەوە کاریگەری نێگەتیفی زۆر لەسەر کاری ڕۆژانەی بەجێ ئەهێڵێ. باشە بۆ ئەوەی زۆر نەگەینە ئەو کاریگەریە نەرێنیانەی کە لەسەر کاروبارەکانی ڕۆژانە جێی دێڵێت لەسەرمان، بۆ نمونە لە کاتێکا کەسێک کە ئەم ڕاڕاییەی هەیە لە چ کاتێکا وەکو حاڵەتێکی ئاسایی تەماشا ئەکرێت، لە چ کاتێکیشا گرنگە کە ئەو کەسە سەردانی کەسانی پسپۆر بکات بۆ ئەوەی کە ئەم حاڵەتە دەروونیەی بەرە بەرە کاڵ بێتەوە لە دڵ و دەروونیا. ئەگەر هاتوو کەسەکە ئەم حاڵەتەی سەرەتا بوو. باشە. بتوانێ یەکەم بۆ خۆی بەدوای زانیاریا بگەڕێ چ دەبێتە هۆکارێ بۆی کە من ئەم حاڵەتەم چارەسەر کەم و نەگاتە پێویستی پزیشک و دەرمان و ئەم جۆرە شتانە. ئەمە یەک. وەکو خۆی. وەکو خۆی. چونکە حاڵەتی ڕاڕایی نە بە پشکنینی خوێن دەرەکەوێ نە بە تێستی پزیشکی دەرەکەوێ. حاڵەتی ڕاڕایی پزیشکانی دەروونی ئەتوانن دەستنیشانی کەن، دەروونناسانی کارامە و شارەزا و لێهاتوو بە ئەزموون ئەتوانن دەستنیشانی کەن و ئەتوانن یارمەتیدەریشی بن. ئەمە یەک. بۆ کەسەکە بۆ خۆی. دوو، ئەم کەسە هاوڕێیەتی ئەو جۆرە کەسانە بکا کە خاوەنی متمانەن. مەسەلەن هەر کەسێکمان کۆمەڵێک هاوەڵمان هەیە. تێکەڵاویمان هەیە لەگەڵ دەوروبەرا. کام هاوڕێیانەمان مەسەلەن زۆر یارمەتیدەرن، زۆر بە تەنگتەوە هەن. وردە وردە لەگەڵ ئەوانە تێکەڵاو بێ بۆی کە ئەوان بتوانن هاوکاری بکەن، یارمەتی بدەن بۆی کە ئەم لەم حاڵەتە دەربازی بێ. سێ، کۆڵ نەدا لە لە گەڕان بە دوای چارەسەرا. هەنگاوێکی دیکە لەو هەنگاوانەی کە بۆ ئەم کەسە پێویستە بەردەوام تێکەڵاو بێ لەگەڵ خەڵک، دانەبڕێ، چونکوم دابڕانی کۆمەڵایەتی حاڵەتەکە لەسەر ئەم قورسترە کە. گۆشەگیرتەکات بەڵێ. و ئەمەنەی بۆ کە. ئەگەری ئەوەی هەیە ئەو حاڵەتەکەی کەسانەی لێ کە کاتەوە ڕاڕان بە نەخۆشی. گۆشەگیر بن؟ بەڵکو بەردەوام تێکەڵاو بێ لەگەڵ کۆمەڵگایا، ژینگە بگۆڕێ، وەرزش کردن یەکێکە لەو هەنگاوە باشانەی کە یارمەتیدەرێکی باشە، خواردنی تەندروست لە هەمان کاتا یارمەتیدەرە بۆی کە حاڵەتی ڕاڕایی ئێمە کەم بێتەوە، ئەمە ئەگەر هاتوو لای کەسەکە حاڵەت بوو واتە نەبووبوو بە نەخۆشی، بەس چۆن بزانین کەسەکە نەخۆشی ڕاڕایی هەیە؟ چونکوم ئەگەر هاتوو گەیشتە هەر حاڵەتێک گەشتە قۆناغی نەخۆشی پێویستە سەردانی پزیشکی دەروونی بکا بەتایبەتی حاڵەتە دەروونیەکان باسەکەم و نەخۆشیە دەروونیەکان باسەکەم و بەردەوا و لەگەڵ ئەوەشا پێویستی بۆ وەرگرتنی ڕێنمایی هەیە و پێویستی بۆ وەرگرتنی دەرمانیش هەیە چونکوم تەنها هەندێک جار بە ڕێنمایی چارەسەر نابێت ئەگەر کەسێک هەستی کرد ناتوانێ بخەوێ، بەڵام هۆکارێکیش بەدی ناکا بۆ ئەوەی کە نەخەوێ، هەندێک جار هۆکار هەیە کە کەسەکە خەوی لێ ناکەوێ، ڕووداوێکی ناخۆش ڕووی داوە، پێشهاتێکی نەخوازراو هاتووەتە پێش، یا مەسەلەن بیستنی شتانێک کە ئەم حەز بە بیستنیان ناکا، ئەمە وا ئەکا کەسەکە نەخەوێ، بەڵام هیچ هۆکارێک لەم هۆکارانە نین و کەسەکە توانای خەوتنی نییە. ئەمە یەکێکە لەو هۆکارانەی کەوا هەنگاو نانە بەرەو نەخۆشی کە ئەم کەسە نەخۆشی ڕاڕایی هەیە. شتێکی دیکە یا مەسەلەن نیشانەیەکی دیکە لەو نیشانانە ئەم کەسە هەست بە ئازارێکی بەردەوام ئەکا لە جەستەیا لە کاتێکا پشکنینیشی کردووە پێشووتر وەکو وتمان هیچ کێشەی بەڵام هیچ جۆرێک لە پشکنینەکان جۆرێک پۆزەتیف نەبوون بۆ ئەو نەخۆشیەی کە ئەم بەدوایە گەڕاوە کەواتە ئەم ئازارە بەردەوامە وای لێکا کە ئەم دڵنیا بێ کە ئەمە نەخۆشی ڕاڕایی هەیە و پێویستی بە چارەسەرکردنی پزیشکی هەیە و سەردانی پزیشکی هەیە بۆی کەوا بتوانێت چارەسەری گونجاو وەرگرێت یاخود ئەو نیشانانە بدۆزێتەوە. ئەها دەڵێ کەسێک کە ئەم نیشانانەی تیا بوو ئەو نەخۆشیەی هەیە. ئەم بە دڵنیاییەوە زیاد لە کەسێک یا کەسانی شارەزا پێیان گوت کاکە ئەم حاڵەتەی تۆ نائاساییە یانی کەواتە تۆ بە شێوەیەکی ئاسایی ژیان ناکەی بە شێوەیەکی ئاسایی گوزەر ناکەی کەواتە فەرموو تۆ بڕۆ بە دوای کەسێکا یا بچۆ بە لای پزیشکێک کەوا چارەسەری ئەم نەخۆشیەت بۆ بکا. کەواتە بوونی قەناعەت لەلایەن کەسی دیاریکراوە بۆ لای پزیشک، بوونی قەناعەت لەلایەن کەسی نەخۆشەوە بۆ وەرگرتنی دەرمان بۆ چارەسەرکردنی نەخۆشیەکەی دەبێتە یارمەتیدەرێکی زۆر باش. ئێمە لە بۆ پزیشکانی دەروونی. ئەم حاڵەتە زۆریان لەبەرچاوە. کەسی ئێمە بۆ بۆ هەر نەخۆشییەک زۆر بەلایەوە ئاساییە سەردانی چەندین پزیشک بکات، بەڵام بۆ نەخۆشیە دەروونیەکان هەستەکەی هێشتا لە کۆمەڵگای ئێمەدا بەلایەوە قورسە سەردانی پزیشکی دەروونی بکات، بەڵام چونکە ئێستا لە چاو ساڵانی لێکدانەوەی ڕابردووە جیاوازی بۆ تۆزێ ئەکرێت. باشترە کەواتە وەنیە؟ شتێکی بە شتێکی نۆرماڵ وەریبگرێت سەردانی نەخۆشی بۆ نەخۆشیەکەی سەردانی پزیشکی دەروونی بکات و چارەسەریش لە هەمان شێوە وەربگرێت. یاخود هەندێک ڕەفتار هەیە لەم کەسەیا ئەبینرێ مەسەلەن دەبینی کەسەکە نینۆکی ئەکرتێنێ بە دان بەردەوام بە دان خەریکی نینۆک کرتاندنە زۆر باشە. زۆر باشە. یاخود گاز گاز لە لێوەکانی ئەگرێ یان چاوەکانی ئەتروکێنێ ئەمە دەبێتە شتێکی خوو دەبێتە خولیا تیایا دووبارە ئەبنەوە کەواتە ئەمەش دەبێتە بەڵێ. یەکێ لە نیشانەکانی نەخۆشی ڕاستە. ڕاڕایی پێویستی بە چارەسەرە. دواجار زۆر ئەکەوێتە باش. سەر ئەوەی کە هەر کەسێک هەر کەسێک هەستی بە کۆمەڵێک دیاردە کرد لە خۆیا با خۆی بتوانێ خۆی چارەسەر کا وەکو خودی خۆی ئەگەر نەیتوانی با ئێمە بە عەیبەی نەزانین سەردانی کەسی پسپۆڕ و پزیشک بکەین بۆی کە بتوانین گرفتەکە زیاتر ڕەنگدانەوەی لەسەر خۆمان و کەسانی چواردەورمان نەبێت دووبارە سوپاس بۆ دەستت خۆش زۆر بێ کاک سوپاس عادل زۆر سوپاس بۆ بەخێر تەواوی سەرکەوتوو بی. زانیاریەکانت. زۆر بەخێر بێی. سەرکەوتوو بی.